بەڵێ، تا زیاتر مێژوو بخوێنینەوە، زیاتر ئەو ڕووداوانەی ئەمڕۆ ڕوو دەدەن بەلامانەوە ئاسایی دەبنەوە. بۆیە شەرەفخانی بەدلیسی لە کتابەکەیدا، شەرەفخان لە کتابەکەیدا، لە شەرەفنامەکەیدا باسی کورد دەکات کە خۆشی کورد بووە، دەڵێ کوردەکان ئەگەر ئاکارێکی ناپەسەندیان هەبێت، هەر ئەوەندەیە کە کەسیان سەر بۆ کەسیان ناچەمێنێ، بۆ یەکتری ناسەلمێنن. هەر کەسە و بیر لە سەربەرزی خۆی دەکاتەوە، بە تێکڕا بیر لە سەربڵندی ناکەنەوە و پشتی یەکتر ناگرن و نابنە یەک. ئەوە گەورەترین مێژوونووسی کورد کە شەرەفخان بووە ئاوای باس کردووە. دەڵێ بۆ یەکتریان نەسەلماندووە، پشتی یەکتریان نەگرتووە کورد و هەروەها هەوڵی سەربەرزی یەکتریان نەداوە، هەوڵیان داوە بەس خۆی سەر بەرز بکاتەوە، خۆی ببێ بەشت، گوێی لێ نەبوو میللەتەکەی چی لێ دێ لێی نایە. ئەوە مانای ئەوە نییە کە مێژووی گەلەکەمان، مێژووی کورد لە ڕابردوودا هەمووی ڕەش بووە، بەڵام ئەوە هەڵەکانن. کەسێک کە بیەوێت چارەسەری دەردی خۆی بکا، دەبێ بزانێت دەردەکەی چییە. ناکرێ لە خۆڕا دەرمانێک بخۆ کە هی ئەو دەردەی نەبێت. ئێمەش پێویستە واقیعبین بین برا بەڕێزەکانم. ئەوە نەخۆشی سەرەکی کورد بووە لە ڕابردوودا و ئەمڕۆشی لەگەڵ بێت بە هەمان شێوە. کاتێک کە ئاوڕ بۆ مێژوو دەدەینەوە، ئەو ڕاستیەمان لەلادا ڕۆشن دەبێتەوە. دەزانین کە چۆن میرنشینەکان لە ڕابردوودا یەکگرتوو نەبوونە، ئەمڕۆش واین. چۆن ئەمڕۆش خەریکە قوربانیدانی گەلەکەمان، ئەمڕۆش چۆن خەریکە ئەو ئامانجەی کە لە پێناویدا منداڵەکانمان هەتیو بوون، ئافرەتەکانمان بێوەژن بوون، دایکانمان جەرگ سوتاو بوون، گەنجانمان و پیاوە قارەمان و جوامێرەکانمان لە پێناویدا خوێنی خۆیان ڕشت، خەریکە بە فیشەکێک لە دەستی خۆمان دەدەین. دەبێت زۆر وشیار بین برا بەڕێزەکانم، دەبێت زۆر بە ئاگاییەوە.